لە سەرانسەری ئەوروپا هەڵمەتێکی دژە پەنابەر دەستی پێکردووە و چەند گروپێک کە خۆیان بە پاسەوانی هاوڵاتی یان ڕاوچی کۆچبەران ناودەبەن، چالاکی دژە کۆچبەران ئەنجام دەدەن. ئەمانە لە گروپی ناڕێکخراو پێکدێن و ڕاستڕەوی توندڕەون، بە وتەی خۆیان پاسەوانی سنوورەکان دەکەن، بەڵام بە چالاکی وتەکانیان دژی کۆچبەران ڕق و کینە بڵاو دەکەنەوە. ئەم گروپانە بە تایبەت لە بەریتانیا پەرەیان سەندووە و بەدوای پەنابەراندا دەگەڕێن و گێچەڵ بە کارمەندانی مرۆیی دەکەن. بەپێی توێژینەوەکان تێکەڵەیەکی ئاڵۆزی فاکتەرە کۆمەڵایەتی و ستراتیژی و کەسییەکان هۆکاری پەرەسەندنی ئەم گروپانەن. ئەم گروپانە تەنانەت هێرش دەکەنە سەر ئەو کارمەندانەش کە کار بۆ پەنابەران دەکەن و کێشەیان بۆ دروست دەکەن. لە ماوەی ڕابردوودا کاتێک کارمەندێک بە ئۆتۆمبێلەکەی دەگاتە بنکەیەکی سەربازی پێشوو لە ئێسێکسی باکووری ڕۆژهەڵاتی لەندەن، گروپێک دەوری ئۆتۆمبێلەکەی دەگرن. گروپەکە بە مۆبایل ڤیدیۆی تۆمار دەکەن و هاواری بەسەردا دەکەن و بە ناپاک ناوی دەبەن. هەر لەو کاتەشدا ڤیدیۆکە ڕاستەوخۆ بڵاو دەکەنەوە و هەزاران کەس دەیبینن. ڕۆژنامەیەکی بەریتانی کە مانگی ڕابردوو ڕووداوەکەی تۆمار کردووە ڕایگەیاندووە، گروپی ڕاوچی کۆچبەران تووڕە بوون لەسەر بەکارهێنانی ئەو بنکە سەربازییە وەک شوێنی نیشتەجێبوونی پەنابەران. ئەم گروپە کە خۆیان بە چاودێری خۆبەخش دادەنێن، هەندێ جار وەک ڕۆژنامەنووس خۆیان نمایش دەکەن لە سەنتەرەکانی نیشتەجێبوون و هۆتێلەکاندا دەردەکەون بۆ گێچەڵکردن بە کارمەندان و پەنابەران، پاشان گرتە ڤیدیۆیەکان لە ئینتەرنێت بڵاو دەکەنەوە، شوێنی ئەو هۆتێلانەش بڵاو دەکەنەوە کە پەنابەران تیایدا نیشتەجێن و داوا لە شوێنکەوتوانیان دەکەن پشتگیری لە خۆپیشاندانەکانی دژە کۆچبەران بکەن. لە سەرانسەری ئەوروپا، گروپە چاودێرە خۆبەخشەکان خۆیان وەک بەرگریکارانی کۆمەڵگا دەناسێنن، دەستوەردان دەکەن لەو شوێنانەی کە بانگەشەی ئەوە دەکەن پۆلیس و دەسەڵاتدارانی دەوڵەت شکستیان هێناوە. سەرەڕای کەمبوونەوەی داواکارییەکانی پەنابەری لە ئەوروپا بە ڕێژەی 23% لە نیوەی یەکەمی ساڵی 2025، چالاکی ئەم گروپانە وەک خۆی بەردەوامە و کەم نەبووەتەوە. شارەزایان ئاماژە بەوە دەکەن کە هۆکارەکە ئەمنی نییە، بەڵکو بیروبۆچوونە و بە تیۆری پلانگێڕی و ڕەگەزپەرستی بەڕێوە دەبرێت، لە سەرووی هەموویانەوە تیۆری جێگرەوەی مەزن، کە تیۆرییەکی پلانگێڕی و ڕاستڕەوی توندڕەو و ڕەگەزپەرستانەیە. ئەم تیۆرییە بانگەشەی ئەوە دەکات پلانێکی ڕێکخراو هەیە بۆ گۆڕینی پێکهاتەی دانیشتوانی وڵاتانی ڕۆژئاوا بە تایبەتی ئەوروپا لە ڕێگەی جێگرتنەوەی دانیشتوانە ڕەسەنە سپیپێستەکان بە کۆچبەران، بە تایبەت موسڵمانان یان ئەوانەی کە بنەچەیان ئەوروپی نییە. تسليما كثيرا.